بله سحر لامر رویا زانکوی پلیتکنیکی اسلامانی دیداری خوانکارانی میدیا ساز دکا جا اما امرو هولدین که به شوازه که راستو خو لگل سرکو کلنه دیدارکا و او زانیاریانی او من با بگوازه تو بابزین ام دیداره لا چون روژا خوی ابینه تو او بابتانی کلنه و دیدارکا باز اکره بابتکان خوان لچی ابینه و هروها آمانج لسازدانی دیدارکی هاوشیوی اما بخوین کارن به شوازه که گشتی خوان لچی ابینه و سرکو سلاو لبه ام کاتت باش فرمو پروگرام لای برستانا او بابتانی که لوی گفتوگوی لسر اکری و لوی اگوزاره فرمو بو امو بابینران شیب گوازی تو سلاو لطوش اجین سلاو لسحر سلاو لبینرکان من بینی تم باش یو روشی که خوش بو او بابینرکانش من بلای وقت توش اماشو پیستم راست خوله هولی توارم کام رو دیداری خوینکارانی میدیا ساز دکری کامش زنکوی پول تکنیکی سلیمانی به هاو برشی لگل پیمانگای تکنیکی کردوسانا ام دیدار ساز اگن پیگو من امش کمال آمانج لپشتویت یو کتو آمانجو پیا کمال لدرخستنی توانکانی خوینکاران لبوار جاوازکانا و پشتویه چی گشتی اما واقعات که در فتیک بو خوینکاران برخصینه لهر بواره که بتوانن خوین پش بخوین بستن ایتر ام توانانا لبازارگریه لبوار میدیا لبوارکانی تریه بشتویه چی گشتی امانا امرو من لگل میوانکان ما ولا قال خوين كاراني شا بتواني قفتو قوي لسركن ويساج بينن كلا بش منو اسا خوين كاران و ميوانا كانج ليرا امادا بن بيغمان امادا كاري شي باش كراوا و بشي وازي كي باش برنامج ريجي كراوا بو اي كا بتوان خوين كاران ليرا ولا سر ستيج بتوانن بي مكاني خويا انتوانا كاني خويا بخنرو او اي كا غرين غاليرا من زياتر قفتو قوي لسركم لرغي دكتور برزكان و ما مصاب برزكان ولا رغي خوين كاران و كخويا باش دارن چون ام دیداره انساس کرد و اماز لم دیداره چیا و چون تو انکانی خوین کارن لرگه ام دیدارانه و اخریت رو که بتوانن پش بخوین بستن من گفتو گوی زیادتر لسر ام بابتا کم ایسا کومال میوانم لیا و یکم میوانیشم دکتر کارزانم لیا دکتر جان سلاو لیا ببینی باش سلاو لیا او لبینرانی خوشیست سپاس ایم سرطا دست خوشتی تان لیا گین و سپاس بوی که دیداره کلم شویت انساس کرد بلان پی من خوشا بزنین که سازدانی ام جوره دیدارانه و تایبەتمەندی ئەم دیدارە خۆی چیا بینێت ئەمڕۆ بە خۆشحاڵیەوە بە سەپەرشی سەرۆکایەتی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی پەیمانگای تەکنیکی کورسان دەرفەتێکمان ڕەخسان بۆ بەرهەمەکانی خوێنکاران تا بەرهەمەکانی خۆیان نمایش بکەن بەڕاستی ئەوەی زۆر جێگەی خۆشحاڵیە دەبینی لەم دیدارەدا کۆمەڵێک خوێنکاری زۆر لە پەیمانگا و زانکۆکانی کورسان کە لە بواری میدیادا دەخوێنن بەرهەمی زۆر جوانیان پێشکەشی ئێرە کردووە و لە ڕۆژانە لە ماوەی دوو ڕۆژدا نمایش دەکرێن و دواجار لە ڕێگەی لیژنەی هەڵسەنگاندنەوە بەرهەمەکان هەڵسەنگانیان بۆ کرێ و خەڵاتی یەکەم و دووەم و سێم لە سێ بواردا دەدرێت کە یەکێکیان فیچەرە کە بەرهەمی زۆر جوانیان لە هەموو بوارەکانی ژیانی کۆمەڵگەی کوردەواریە ئامادە کردووە بەرهەمێکی تر بواری ڕکلامە و بەرهەمێکی تر دیزاینی ڕۆژنامە و ڕۆژنامەی ئەلیکترۆنیە بەڕاستی کاتێک کە ئەم بەرنامانە دەبینی هەستەکەی خوێنکاران توانایەکی زۆریان هەیە بەڵام پێویستە دەرفەتیان بۆ بڕەخسێنرێت پێویستە کاتیان بۆ بڕەخسێنرێت بۆ ئەوەی بەرهەمەکانی خۆیان نمایش بکەن چونکە میلەتی ئێمە هیچی لە میلەتانی تر کەمتر نیە بەڵام زەمینە سازی بۆ ڕەخساندن و دەرخستنی توانەکانی خوێنکاران و گەنجان زۆر گرنگە بۆ ئەوەی بتوانن لە بوارێکدا خۆیان بدۆزنەوە و سەرکەوتووانە بەرهەمەکانی خۆیان نمایش بکەن زۆر باشە دکتۆر ئەم دیدارە تایبەت نەکراوە بە بەشێک چەند بەشێک لە خۆی ئەگرێ ئێوە چۆن هەوڵتانەوە کە خوێنکاران بێنە پێشەوە و توانەکان باسی فیچەرە کرد ئەمە پێویستی بە ئامادەسازی هەیە بۆی کە بتوانێت ئەم خوێنەگارە توانای خۆی لەم کاری کە کردوێتی بۆ نمایشی بکات بۆ بینەرەکانی بۆ دواجاریش ئەمە پێشبڕکێکی تایە کە بتوانن کامیان خەڵات بەدەسێنن ئێوە چۆن ئەم توانانەتان دابەش کردو و چۆن خوێنکارانتان دیاری کرد ئێمە لە سەرتادا بانگەوازێکمان کرد بۆ هەموو خوێنکارانەی لە بەشەکانی میدیا لە زانکۆ و پەیمانکانی هەرێمی کورساندا دەخوێنن بێن ناوی خۆیان و ناوی بەرهەمەکانیان تۆمار بکەن و دواتر دەرفەتێکمان دانێ کە لە ماوەیەکی کاتی دیاریکراودا بەرهەمەکانی خۆیان بەرهەم بێنن و پێشکەشی لیژنەی هەڵسەنگاندنی بکەن و پاشان لیژنەی هەڵسەنگاندن چەند ڕۆژێک دانیشین بۆ هەڵسەنگاندنی بەرهەمەکان بزانین کامیان بچنە چێبڕکێەوە و ئێمە کۆمەڵێک مەرجمان ڕەچاو کردو یەکەم ئەبێ بەرهەمەکە بیرۆکەی خۆی و کارەکە خۆشی ڕایپەڕان بێ و دیارە لە ڕووی تەکنیک و بەرهەمێنانەوە هەستەکەی کە ئەمە بەرهەمی خوێنکارە نەک مەسەن کەسانی تر ئیشەکەیان بۆ کردبێتن لەبەرەوە ئێمە و خاڵانەمان هەموو لەبەر چاو گرتووە دواتر لیژنەی هەڵسەنگاندن کاتێک کە ئەمڕۆ بەرهەمەکان نمایش دەکرێت لیژنەی هەڵسەنگاندن
یەکەم و دووەم و سێم دیاریەکە و خەڵاتیشان پێشکەشەکرێ. بەڕاستی ئەم دیدارانە زیاتر بۆ ئەوەیە کە خوێندکاران شەرم نەکەن لە توانەکانی خۆیان و لە هەمان کادا ئەبێت لایەنێکیش هەبێت کە ناوەندە ئەکادیمیەکانە دەرفەتیان بۆ بڕەقسێن، دەستی هاوکاریان بۆ درێژکەن. لەبەرەوە لێرەوە داواکارم لە حکومەتی هەرێم، لە وەزارەتی خوێندنی باڵا، پێویستە بودجەی تایبەت بۆ ئەم جۆرە دیدارانە تەرخان بکا بۆ خوێندکاران لە ماوەی ئەو چوار ساڵەی کە ئەخوێندن بەرهەمەکانی خۆیان نمایش بکەن. چونکە گە بەرهەمێک لە کات و ساتی خۆیدا نمایش نەکرێ، کێشەیەک چارەسەر نەکا، یاخود دیاردەیەکی جوانی کۆمەڵگای کوردەواری دیکۆمنت نەکا، ئەوە بەدڵنیایی و ناتوانێت کاریگەری بەرچاوی لەسەر ڕەوتەڕ و ناگیرەکەی خۆی هەبێت. زۆر باشە، سپاس بۆ تۆ دکتۆر. سپاس کە ئەمڕۆ کۆمەڵە زانیاری داینێ لەسەر ئەم دیدارم. پێم خۆشە زۆرتریش لەگەڵ خوێندکارەکانە کۆمەڵە گفتوگۆکەم. دەست خۆش بێت. زۆر سپاس بۆ تۆ. دەست خۆش. بەڵێ، خۆشەویستانەوەی کە وەکو دکتۆر ئاماژی پیا گرنگی و تایبەتمەندی ئەم دیدارە ئەوەیە دەرخستنی توانەکانی خوێندکارانە و لە هەمان کاتیشا ئەوەی کە لە ناو زانکۆکانە وەکو سیستەمی خوێندن پەیڕەوە کرێ و ئەخوێنرێت، لە دوای ئەمەش هەندێک توانای شاراوە هەیە. ئەی چۆن ئەم توانە شاراوانە خەیتە ڕوو؟ بەگومان بەبێ ئەم دیدارانە بێت ئەتوانێت توانە شاراوەکانی خوێندکاران لە بوارە جیاوازەکانە لە میدیایە، بۆ نمونە لە بازارگەریە، بۆ نمونە لە بەشە زانستیەکانە ئەمانە بتوانین توانەکانیان ئاشکرا بکەین. جا من ئەمڕۆ چەند خوێندکارێکیشم بلایە، بۆی بە خۆشحاڵیشەوە کە ئەمڕۆ خانمان ڕۆڵێکی بەرچاویان هەیە و خۆشیان لەم دیدارە بەشدارن. دوو خانمم لای یەکەمیان خات و ئاوێسەر، ئەگەر بفەرمی بێتە ئێرە فەرموو. بانی باش. بانی باش. سلاو لە تۆ. خۆش بوو. زۆر سپاس. سەرەتا من حەزەکەم پێو بڵێم ئەم دیدارە تا چەند وای لە ئێوە کردووە کە بتوانن توانە شاراوەکانی خۆتان بە تایبەتی خانمان بخەنە ڕوو. سەرەتا بەخێرهاتنی کەناڵە جوانەکەی کورساتەکەم. ئەم دیدارە دەرفەتێکە بۆ ئافراندنی بەهرە و توانەکانی خوێندکاران. ئەتوانێت خوێندکار ئەو هەوڵ و ماندووبوونی کە چەند ساڵێکە لەو بەشەی کە تیایەتی و چی فێر بووە لەم دیدارە بیخاتە ڕووە، مامۆستایان و دکتۆرەکان ببینن کە چیان فێر کردووە، ئەوانیش ئەبینن کە بەرهەمەکەیان چییە. زۆر باشە. کەواتە ئەم دیدارە تایبەت کراوە بە بەشێک یاخود چەند بەشێک لە خۆیەکرێ، پێشم خۆشە بەشەکانمان پێ بڵێیت و ئەو خوێندکارانشی کە بەشدارن تا چەند توانی ویانە کۆمەڵێ داهێنانی جیاواز لەم دیدارەیە پێشکەش. بەڵێ، بەشەکان کە بەشدارن بەشی تەکنیکی میدیای زانکۆی پۆلیتەکنیکی سلێمانیە، تەکنیکی میدیای پەیمانگای سلێمانیە و پەیمانگای هەڵەبجە و زانکۆی بەشی زانکۆی UHD، بەشی تەکنەلۆجیای میدیا، هەروەها خۆشحاڵانەکە بەشی پەیوەندی گشتەکان و بازارگەری زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و پەیمانگەی هەڵەبجە بەشدارە لەم دیدارەیە. ئەوانیش بێبەش نەبوون لە دەرخستنی توانە و ئافراندنەکانی خۆیان. تۆ وەکو خانمێک، وەکو خوێندکارێک، تا چەند ئەم دیدارانە هیوایەکە بۆ ئێوە کە بتوانن کۆمەڵە توانای شاراوەتان هەیە لەم دیدارانەیە بیخەنەڕ؟ جێگەی دەستخۆشیە بۆ دکتۆران، بۆ ئەو لایەنانی کە سەپۆرتی ئەم دیدارەیان کردووە. لەبەرەوەی پێویستە بۆ خوێندکاران کە ساڵانە ئەم دیدارانە ساز بکرێ، بۆ ئەوەی خوێندکاران هەوڵ و ماندووبوونی چەند ساڵی خوێندنیان بخەنە گەڕ و توانەکانیان پیشانی چەندین کەسان بن. دەستان خۆش بێ. سپاس بۆ ئێوە. بێگومان ئەمەش هەمووتان پلانتان بۆ داناوە کە بتوانن بە شێوەیەکی باش ئەم دیدارە بەڕێوە بچێت و بشتوانن خوێندکاران توانەکانی خۆیان بخەنە ڕوو. دەستخۆش بێ. زۆر زۆر سپاس بۆ تۆ. دەستخۆش. بەڵێ، ئەوەی کەی بینی لە زاری خوێندکارانیشەوە ئەمە هیوایەکە بۆ خوێندکاران، ئەمەیە دەرفەتێکە بۆی کە بتوانن توانە شاراوەکانی خۆیان بخەنە ڕوو. جا من یەکێک تر لەو خوێندکارانە کە خۆی یەکێکە لە بەشدار بۆ کان لەم دیدارەیە، بابزانین ئەو چۆن بەشدار بۆ و ئەو کاری ئەوەی کاوە و باسی لێوەکە گفتوگۆی لەسەرەکە خۆی لە چیا بینێتەوە. خاتونەکە بفەرمی بوێرە. سلاو لێ بێ. سلاو لە ئێوەش. باینتان باش. بەخێر بێ. بەشداربوونی تۆ لەم دیدارەیە بە چییە و بابەتەکەی تۆ چییە و چۆن توانیتە خۆتی بۆ ئامادەکەی بۆی کە بتوانی ئەو توانە شاراوەی خۆت بخەیتە ڕوو؟ ئێمە وەکو قوتابیانی خوێندکاری پەیمانگای تەکنیکی کورسان بەشداریمان کردووە بە شێوەیەکی گرووپ، هەریەکەمان لە ئیشەکە. من وەکو خۆم لە هەملا فیچەرە، هەملا دۆکۆمەنتاریە بەشداریمان کردووە. دیدارەکە سوودێکی زۆر زۆری هەبووە لەبڕی کۆکردنەوەی کۆمەڵێ توانای خوێندکارانە و دەرخستنێتی. ڕاستە ئێمە لەوانەیە چکە شوێنەکان جیاوازە، زانکۆکان جیاوازە، هەنێک کاری پراکتیکیمان کرد بێت، بەڵام لە چوارچەوەی دەرز خوێندنەکانی خۆمان بووە، لە چوارچەوەی نمرەیە بووە. جیاوازێکی ئەمە لەوەیە هەم ئیشی گەورەتر
زیاتر کراوە کاتەکەمان زیاتر بووە هەروەها لەلایەن لیژنە شەوە هەڵسەنگاندنی بۆ ئەکرێت بەو پێی کاتوانەی خوێنکارانە تەنها خوێنکاران بەشدار بوون و یەکێک لە مەرجەکانی دیدارکەکە زۆر بەدڵمان بوو ئیشکردنە بە گروپ توانای دەرخستنی گروپەکەتا هەر یەکەمان بە ئیشێک بەشداریمان کردووە و ئەوەی کە تۆ بەشداریت کردووە ئەو فیچەرانەی کە ئامادەتان کردووە ماوەی چەندێکە خەریکن و چۆن خۆتان بۆ ئامادە کرووە کە بە شێوەیەکی باش توان لەو پێشبڕکێ خەڵاتەیە بەشدار بە نزیکەی مانگێکە خەریکن ڕاستە ئامانجمان ئەوە بووە کە بیبینەوە بەڵام لە مدەی ئیشکردنە بۆمان دەرکەوتووە کە پەیوەندی عیلاقات زۆر کاریگەری زیاترە لە بردنەوە بەو پێی جرگایەکە ئەم دیدارە بۆ کاری داهاتوومان بۆ پێی ڕاگەیاندن خۆی مەڵتیمیدیایە چۆنەڵی ئیشێکی هەمە زۆری هەیە لە یەک بوارە ناوەستێتەوە ئەم دیدارەوەی ڕێکخستووە کە بۆ نەبەشی پەیوەندی گشتەکان و بازارکەری بۆ ئەوەی بۆ یەکلایی کردوتەوە کە ئایا تۆ عیلاقاتە لە داهاتووە لەگەڵ کەیە ئەبێت زۆر باشە دەستە خۆش بێ سپاس بۆ تۆ ئەگەر ئەرک نەبێ لێشۆ مامۆسا هاونیازم بۆ بانکێک کە تۆ زخە سەرقاڵە بۆی کە بتوانم کۆمەڵێ گفتوگۆش دەگەڵاوکەم مامۆساجی ئەو خۆشی هات بەڵێ ئێمە بەردەوامە بین ئەمە خوێنکارانە من ئەمێ زۆرترین گفتوگۆ لەگەڵ مامۆسایان و خوێنکارانە بکەم مێساژێکی تر لەو بەڕزانە مامۆسا هاونیازەکە لەگەڵ مایە پێم خۆشە کۆمەڵە تایبەتمەندی ئەم دیدارە و ئامانجی ئەم دیدارەمان بۆ باس کات مامۆساجیان بەیانی بۆ بیانی باش کاک سلاو لێ بێ زۆر سەرقاڵ بی بۆ کارشون بۆ ماکە بەس بار خۆدا جیانەکەم ئیسپاس ئەکەم چاوی من مامۆسا گرنگی ئەم دیدارە زیاتر خۆی لە چیا بینێتەوە پێم خۆشە دیارە خۆی ڕێخستنی ئەم جۆرە دیدارانە خۆی بۆ خۆی جوڵێکی زۆر باشە لە کاروباری جوڵی خوێندکاریە بەڵام ئەوەی کێمە مەبەستمانە چەند ئامانجیەکە بە ئامانجی ئەوەی هەلی کار بدۆزینەوە بۆ خوێندکارەکانمان و ئەو دامزراوە و دەستگا ڕاگەیاندنانەی کە پێیوەستن بە کاروباری میدیا و بازارگەری توانای خوێندکارەکانمان ببینن نەک هەر تەنها خوێندکارەکانی زانکۆی پۆلیتەکنیک بەڵکو زانکۆی سلێمانی و زانکۆی هەڵەبجە و ئەوانەی کە لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجەن بەشداریان کردووە ئەمە یەکێکە لە ئامانجەکانە کە توانەکانیان نیشان بدەن ئامانجێکی تر ئەوەیە کە ئەم کەسانە توانایەکی شاراویان هەیە لەوانەیە لە بەشەکانی خۆیان لە زانکۆکان نمایشی توانەکانی خۆیان بکەن بەڵام لە ڕۆژێکی وەکو ئەم ڕۆیە کە دیدار و فیستیڤاڵێکی لەم جۆرە ئەکرێ نمایشەکان خەڵکێکی تر ئەیبینێت توانەکانیان لەلایەن خوێندکارەکانی هاوڕێیان لە زانکۆکانی ترەوە ئەبیندێ یعنی بە جۆرێ لە جۆرەکان دیسان ئامانجێکی ترمان هەیە کە ئێمە ئەم نمایشانە پیشان بین بۆ ئەو خەڵکەی کە بزانێ ئەو خوێندکارەی لە بەشی ڕاگەیاندن یان لە بەشی تەکنیشی میدیا ئەخوێنێ لە زانکۆکانی هەرێمی کوردستان بزانن لە چ ئاستێکایە و توانەکانیان چۆنە ئامانجێکی تر یەکترناسینی ئەم خوێندکارانەیە کە لەم بوارەیە ئەخوێنن لەسەر تاسەری کوردستان دڵنی بە تەشید بەڵام ئێمە ئەم جارە بەپێی ئەو بودجێ لە بەردەستمانە بوو تەنها توانیمان لە پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیداری گەرمیان و ئیداری ڕانیە و ئەو دەڤەرە ئەم دیدارە ڕێک بخەین مامۆسا زۆر کات باسیەوە کەین کە خوێندکار لە ناو زانکۆکانە لە ناوەندا ئەکادمیەکانە بە شێوەیەکی ئەکادمی ئەخوێنێت بەڵام لە دوای ئەوە هەندێک توانای شاراوی هەیە ئەم دیدارانە دەرفەتێکە بۆی کە توانانە دەربخات ئەبە دڵنیایی توانەکانیان دەرەکەوێ ئەمە یەشێکە لە ئامانجەکان بەڵام ئێمە ڕاستیکی تر هەیە بێ بیزانین بواری میدیا بواری ڕاگەیاندن جگە لە توانە ئەکادمیەکان توانای شارەزایی و لێهاتوویش دەورە بینی لێرەیە هەر بۆیە ئەو خوێندکارانی کە وەرە گیرێن لەم بوارەیە هەندێک جار بە مقابلە وەرە گیرێن بۆی بزانن خۆی حەزی هەیە بۆ بوارەکە یعنی کە وەرە گیرێ لە بەشی میدیا حەز گرنگە حەز و ئارەزوو بۆیە توانای خوێندکار ڕاستە لە ڕووی ئەکادمی شت فێر بووە بەڵام حەز و ئارەزووی خۆی و هەڵدانی خۆی لە بوارەکەیە ڕەنگ ئەیاتەوە هەردووشیان تەواوکەری یەکترن بۆ ئەوەی توانەکانیان زیاتر بەرجەستە ببێت دەستان خۆش بێ سپاس بۆ تۆ مامۆسا بە هیوای ئەوەی کە دیدارەکە زۆر بەباشی بەڕێوە بچێ و ئەمە دەرفەتێک بێ کە بتوانن بە شێوەیەکی زۆر زانستیانە سوود بە خوێندکار بگا و توانە شاراوەکانیان هەم لە کچان و هەم لە کوڕانیش ئێوە بیخەنە ڕوو دووبارە سپاس بۆ تۆ دەستە خۆش بێ سپاس بەڵێ ئەوەی کە لە زاری خوێندکاران و مامۆسا و دکتۆرە بەڕێزەکانەوە کە لێرە ئامادەن ئاماژە بەوایەن کە ئەم دیدارە دەرفەتێکە بۆ ئەوەی کە توانەکانی خوێندکار بخەنە ڕوو و بەبێ جیاوازی لە زانکۆی هەڵەبجا سلێمانی و لە کۆمەڵی زانکۆکانی تری کوردستانیشەوە چەندین خوێندکار و مامۆسا و دکتۆری بەڕێز کە لە پشت منەوەیان بینن ئامادەن لێرە بۆ ئەوەی کە بتوانن لەم دیدارە توانای خوێندکاران ببینن کە ئیتر ئەوەی نەماوە کە دەست پێ بکات تاوەکو بتوانن توانەکانی خوێندکار بە چ شێوازێک ئەخەنە ڕوو لە ڕووی بازارگەریەوە لە ڕووی میدیاوە لە ڕووی ئەوەی کە خوێندکاران بە تایبەتی خانمانیش چۆن ئەو توانە شاراوانەیان هەیە لێرەیە بیخەنە ڕوو بووی کە دواتر ئەمانە ببێتە دەرفەتێک کە کاری لەسەر بکرێ و بەباشی ئیشی لەسەر بکەن منە چمەوە ستۆدیۆ
بلای هر دو هاوکارم اجی و سحر بو اوی که بتوانن درجه با پروگرامه که بن اگر ار پرسیاری چی کتان هی اتوانن بیکن بوی که منجل لگل میوانه کانا گفتو گوی لسکم اگر پرسیاریش تانیه منی مولایی او دستگان خوش به سرکم.